من ناوم سفين حسين عثمانه دانشتوی شاری سۆرانم ناسراوم بە جۆن سەفین تاوەکو ششی ئامادەیی لە خوێندنە بەردەوام بووم بەڵام بەهۆی حەز و ئارەزو نەکردن بەردەوامم لە خوێندنەکەم دابڕام وازم لە خوێندن هێنا و دەستم کرد بە کاری هونەری هەڵکەوتوو شاری سۆران بەوە مەشهورە کە شوێنی ستراتیژی گەلێ جوانی لێ و مانتۆڕەکەم هەڵەکەم کەلوپەلەکانم ئەپێچمەوە و جانتاکەم ئەکەمەشانمەوە وەڕێ ئەکەون بۆ شاخەکان بۆ دەشتەکان هەر شوێنێک هەر دیمەنێک سەرنجی من ڕابکێشێت و بەردی جوانی لێبێت ئەوە منیش لەم شوێنەوە هونەرەکان ئەنجامەدەم لە ناو ئاو حاژەی ئاوەکە زیاتر چێژم بە هونەرەکە ئەدات شەپۆلەکانی تەڕیەکەی بۆ نمونە بەردەکانی پێشۆم من بەردەکان ئەشۆم بەردەکانم زۆر خۆشەوێت حەزەکەم دیقەیە جوانیان هەبێت حەزەکەم زیاتر مەنزەڕەکە و دیمەنەکە جوانتر بکات بۆیە لەناو ئاو ئەیکەم لە وشکانیشە ئەیکەم لە بەرزایی ئەیکەم لە نزماییە ئەیکەم شوێن گرنگ سروشتە بۆ من هەر شوێنێ بێ سروشتە گرنگ وێ بەردی لێبێ من لەگەڵ بەردا ئەژیم بەردەکان لەکوێ بن منیش لێوێ
خوی هنرکی من دور شاره پی من خم لداس خلق ورام کردو لداس شاره ورام کردو هاتوم دیم بوت سول یکم بوشون یکم بو اوی رعی خم و تیر بکم لنا و خلق و ام هنر انزام نادره چون که خلقی تر به پیشه خوانه و سر قالن من کسی که هنرمندم من امی لگل سروش تا خم بگون زینم من امی لگل سروش تا بجیم دوری بشر بم زور زاری وای من کاری هنری انجام دم کسی که ناسیا و بسر ما ده رتبه تو سیر ما که او کاتی که کتای به هنر کدینم لپر سیر ما که تو علی ایهوار و تو چیکه تو خریج جادو سعیر و امشتانه نخیر هنر که من دوره لمانه من له هیچ شوێنێک هونەرم نەخوێندووە بەڵام جاریوە هەیە لە سروشتا وێنە دروستەکەم بەبەر ڕەنگە باش نەبم باش نیمە لە وێنە دروستکردنە بەڵام ئەیکەم من ڕەسم لە سروشتەکەم ڕەسم و لەسەر وەرەقەش ئەیکەم و لە ماڵەوەش ئەیکەم لە دیوارەکانیشەوە هەڵیەواسم لە هەر شوێنی حەزم پێبێ ئەیکەم زور پیم سیدا خلق و ازانه برد شته کی زور رقم ماده کی زور رقم بلام نرمونیان ترین مروه لبرت سعی منه و تو که من قصیل قلع کم و با قصی منه کرد علیم آوا بوسته بام شیوی بوسته آوم بوب که ام سماهم بوب که بام شیوی بسوره بام شیوی هاوسنگ با برد کان لقل منه ادوین برد زور خوشه وی سلای منه و زورم خوشه وید اتوانم بلم بوم من مروه اتوانم بلم بوم من هاوریا اتوانم بوم بلم کسما یعنی من تنیا نیم بو هر شوێنێ بچم لەم جیانە چونکە بەردی هەر لێیە من چاوم بە بەر دەکەوێت زۆری خەڵکەکە کاتێک سەرنج دەداتە سەر من بەم پیشەوێ بەم هونەرەوە سەرقاڵم زۆری ئەڵێت تو ئیشی بێ ئیشەکەی تو هەنێکیشی دەستخۆشی ئەنێریت و ئەڵێ بەڕاستی کارەکانت زۆر جوانن زۆر سەرنجڕاکێشن هیوای سەرکەوتن بۆ خوازم هەنێکیشی گاڵتە و کاویتر برادەرە خۆی گاڵتە چی هەیە و دەستخۆشیش هەیە و ڕوخێنەریش هەیە هەموو شتێک هەیە لەم وڵاتە ئەمە هونەری هاوسەنگی لاریا کە خۆم دروستکەری ناوەکەیم و
من تاکه کسیکم لە کوردستان کە بەم هونەرەوە سەرقاڵم هیچ زانیاریەکی ئەوتۆم دەربارەی نیە لە جیهانەوە و بەچی ناوی ئەهێن و یاخود چ هونەرێکە، بەڵام من لەم هونەرەدا چێژی لێ وەرەگرم، هەسەکەم ڕوحم تێرە بێت، ئەڕۆم بۆ شاخەکان، ئەڕۆم بۆ چێوەکان، بۆ دەوروبارەکان، لەوێوە هونەرەکان ئەنجام ئەدەم. بەڕاستی لە هەر ئەنجامدانی هونەرێکەوە چێژێکی ڕوحیم پێ ئەبەخشێ. کە سەیریەکەم هەسەکەم من توانایەکم هەیە، ئەتوانم لەگەڵ بەردەکانە بگونجێم، خاڵی لاوازی بەردەکان بدۆزمەوە و لەسەر یەکیانە بیوەستێنم. دواتریش حەز و ئارەزوویەکە هەمە و بەرامبەر ئەم هونەرەوە حەزەکەم زیاتری شتێکدا بەهرەمەند بووم و زیاتر پەرە بەخۆما بدەم. هونەری هاوسەنگی لاری، واتە هونەرێکە ئاسوودەی ڕوح ئەبەخشێت و هیچ بەردێکیش بەبێ هۆکار لەسەر یەکتر ناوەستێت، واتە هەر بەردێک و ڕەمزێکی تایبەتی خۆی هەیە و دەلالەت لە شتێکەکات. من نزیکەی دو ساڵە پێیەوە سەرقاڵم بەم هونەرەوە تێیدا کارەکەم، ئەتوانم بڵێم بگەڕێنمەوە بۆ کۆنتریش، بەڵام دو ساڵە من خوم پێوە گرتووە و لە شوێنە چۆڵەکان و لە شاخ و دەشت و کێوەکانەوە ئەنجامی ئەدەم. بەردانان ئەتوانم بڵێم چەندین ئەندامی لەشی پێویستە بۆ ئەوەی تەرکیزت بکەوێتە سەر چاوەکانتە، هەستی دەستەکانتە و هەستی دەمارەکانتە بەکاری دێنی ئەم سەرە پەنجانە. بۆ نمونە ئەبێ هەستی پێ بکەی بەردەکە بە کام لاوە ئەکەوێ، ئەبێ بە هەستی دەست هەستی پێ بکەیت و بەردەکە بگەڕێنیەوە و زۆر جار چاوە نوقێنم هەستەکانم ئەدەمە دەست، ئەگەر چاوم ماندوو بێ بەدەست زیاتر هەوڵەدەم، یاخود بە چاوەکەم بە تیشکی چاوەکانەوە ئەبڕمە سەر ئەو خاڵانە کە بەردەکانی تێدا هاوسەنگەکەم.
هر کاتێک من هر هونەرێکم کۆتایی پێهێنا هارمۆنیکایەکەم دەرەکەم لە جانتاکەمەوە بەرامبەر بەردەکانەوە ئەیژەنم هەم ڕوحی بەردەکانەوە بۆ زیاتر خۆشەویستیم بۆ دروستەکە بۆ ناخم و هەم دەنگی مۆسیقایەکە دەهێتە گوێکانمەوە بەڕاستی دڵخۆشە بم دووری ئەنتەرنێتم دووری بەشەریەتم دووری کۆمپیوتەرم لە هەموو شتێکەوە دوورم من لەگەڵ سروشتە ژیانەکەم زۆر مرتاعم هەستەکەم من کەسێکم جیاوازەژیم لەناو ئەو کۆمەڵگایە چونکە بەڕاستی من هەمیشە لە ناو کێوەکانەوە گزارش دەکەم ئەژیم من عاشقی بردم بێگیانم واتە هونەرەکەی منیش زۆر هەرزانە هونەرەکەی من زۆر هەرزانە فرۆشرێت کە هەر هونەرێک ئەنجامەدەم بە جێیان دێڵم ئەڕۆم هونەرەکەی من وەکو بەردەکانە بەرچەند زۆرە قورسە بەڵام هەرزانیشە هونەرەکەی منیش وا ئەگێنێت منیش هونەرەکەم زۆر هەرزانە چونکە کە لە هەر ئەنجامدانی تەنیا وێنەیەک بۆ من ئەمێنێتەوە یادگاریەکە و تەواو